بینەرانی بەڕێز سڵاوی خواتان لێبێ ئەم کاتتان باش هەر لە قەزای چەمچەماڵین هاتوینەتە سەر یەکێک لەو ڕێڕەوە ئاویانەی کە بەشێکی زۆر لە ئاوی باران و لافاوەکەی چۆتەوە نێو قەزای چەمچەماڵ بە دیاریکراوی گەڕەکی مۆفەریەکان تەبعەن ئێرە یەکێک لە ڕێڕەوە ئاویە گەورە فراوانەکانە کە لە قادرکەرەمەوە دێتە خوارەوە و ڕاستەخۆ بەرەو گەڕەکی مۆفەریەکان دەوترێ ڕۆشتووە تامان ئەم ڕێڕەوە ئاویە کە لێرەوە لافاوێکی زۆری پێدا ڕۆشتووە لێرە لە سێ ئاراستەوە یەک دەگرێتەوە ئەمە ئاراستەیەکیان ئەوەی کە دەیبینن لە لای ڕاستەوە لە لای چەپەوە لە لای ڕاستیشەوە لە خوارەوە یەکێکی تر لە ڕێڕەوە ئاویەکانە کە لەگەڵ لەگەڵ ئەم ڕێڕەوە ئاویە سەرەکیە یەک دەگرێ و دەوترێت لێرەوە کارەساتەکە ڕوویداوە بەشێکی گەڕەکی مۆفەریەکان لە خوارەوەیە کە دەچێتەوە بە ئاراستەی چەمچەماڵ و ناوچەکانی تر ئەمە یەکێک لەو ڕێڕەوە ئاویانە بووە کە من قسەم لەگەڵ دانیشتوانی گەڕەکی مۆفەریەکان کرد وتیان ئاو لافاوەکە لێرەوە هاتووە و نزیکەی دوو مەتر ئاو بەرز بۆتەوە لە نێو بەشێک لە گۆڕان و لە کۆڵان و گەڕەکەکانی گەڕەکی مۆفەریەکان و لەوێشەوە بۆ نێو گەڕەکەکانی تر و چەمچەماڵ و ئەوانەی کە لە خوارەوەن. جا دەوترێت ئەگەر بێت و ئێرە چارەسەر نەکرێت چارەسەری ئەم ڕێڕەوە ئاویانە نەکرێت بارانێکی تر ببارێتەوە کە لافاوێکی تر دروست بێتەوە کارەساتی گەورەتر دووبارە بێتەوە ئەوان باسییان لەوە کرد ڕاستە ئێستا خەڵک هاوکاریانەکە بۆی کە ماڵەکانیان نۆژەن بکەنەوە بەڵام لەگەڵ دروستبوونی یەکەم باران و لافاوی تر کارەساتی تر ڕۆداتەوە ئەگەر بێت و چارەسەری ئەمانە نەکەن هەرچەنە ئێستا بە گڵ پێشی گیراوە بەشێکی بەڵام ئەمە چارەسەری کۆتایی نییە و دەوترێت تەنها ئەمە بەربەستێکی کاتیە ئەگەر بارانێکی زۆر و لافاوێکی زۆر ڕووبداتەوە کارەساتی گەورەتر ڕوودەداتەوە یعنی ئێستا ئەمە قوڕلیتەیەکی ئێجگار زۆرە لێرە کۆبتەوە و قوڕلیتەیەشی کە لە نێو کۆڵان و گەڕەکان هەیە دەوترێ هەموو قوڕلیتەی ئەم ناوچانەیە کە لەگەڵ خۆیان هێناوێتی لە نێو ماڵ و کۆگا و گەڕەکەکان و شەقامەکانی چەمچەماڵ کۆبتەوە. جا ئەمە هۆشدارییەکە دەدرێت بە لایەنی پەیوەندیدار و بەوانەی کە بەرپرسن لەوەی کە چارەسەرێکی ئەم ڕێڕەوە ئاویانە نەکەن ڕەنگە خوانەخواستە کارەساتی تر ڕووبداتەوە. تەبعەن تا ئێستا زیانەکان بە دیاریکراوی نەزانراون، چونکە لیژنەی بۆ پێکهێندراوە، ئەنجامەکەی تاوەکو ئێستا ڕانەگەیەندراوە، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ زیانەکان زیاتر دەردەکەون. ئەو زیانانەی کە هەیە بەشێکی زۆر لە خاوەن کۆگاکان زیاتر بەریان کەوتووە، هەڵبەتە ماڵەکانیش ئەو ماڵانەی کە ئاویان تێچووە زۆربەی هەرە زۆریان هیچیان بۆ دەرنەچووە لە ماڵەوە، بەڵام زیانە گەورەکان زیاتر ئەوانەن کە کۆگایان هەبوو. ئێستا من لە یەکێک لەو کۆگایانەم کە زیانێکی ئێجگار زۆری کردووە. یانی کۆگایەک بوو پێشتریش باسی لەوە کرد بە زیانی تەقریبەن دەیان دەفتەر دۆلاری بەرکەوتووە ئێستا سەرجەم ئەو کۆگایە کەلوپەلەکانی هێندراونەتە دەرەوە ئەوەی کە بە کەڵک هاتووە بە کەڵکیش نایەن بەشێکی زۆری نازانم ئێستا کرێکارەکان لێرە بوون خەریکی پاکردنەوەی کۆگاکەن ئەگەر هاوکارم دواتر من ناو کۆگاکەتان پیشانەیەم وێنەکانتان پیشانەین ئێستا لە ڕێگەی ماتۆڕێکەوە ئاوی ناو کۆگاکە دەرەکەن تەبعەن بە تەواتی نهۆمی ژێرزەمینی ئەم کۆگایە کەوتبووە ژێر ئاوەوە هەموو کەلوپەلەکانی نێو کۆگاکە بە تەواتی تەڕ بوون ئەنی خاوەنەکەی باسی لەوە کرد زیانێکی ئێجگار گەورەی بەرکەوتووە ئەگەر هاوکارم بچێتە پێشەوە بۆی لەوێوە وێنەکان جوانتر دیارن پیشانتان بەین جا تەبعەن هەڵمەتی پاکردنەوەش باسی کرد هەڵمەتی پاکردنەوە دەستی پێکردووە لە چەمچەماڵ هەموو تیمەکان سەرقاڵن و لە هەمان کاتا پێشتریش ئەگەر لە وێنەکانە لەواچێ بینیبێتتان تیمی دەزگای خێرخوازی بەخشینیش بە بەردەوامی سەرقاڵی پاکردنەوەی کۆگاکانە ببورن شەقامەکانە و ئەو کۆڵانانەیە کە پێویستیان بە پاکردنەوە هەیە تاوان من ڕۆژی پێنجشەممە لێرە بووم نیگەرانیەکی زۆر هەبوو لەلایەن هاوڵاتیانەوە بۆی کە وەکو پێویست ئاویان بۆ دابین ناکرێت بۆ شۆردنی کۆڵانەکان بەڵام تیمەکانی دەزگای خێرخوازی بەخشین لە ڕێگەی چەندین تەنکەر ئاوەوە هەستان بە پاکردنەوەی هەم شەقامەکان هەم کۆڵانەکانیش جا تەبعەن هەڵمەتێکی تریش بەڕێوەیە بڕیار وایە سبەی هەڵمەتی دابەشکردنی جل و بەرگ و پێداویستی ناو ماڵ و ئەوانە لەلایەن دەزگای خێرخوازی بەخشینەوە سەرپەرشتی دەکرێت بەڕێوە بچێت و ئەو هەڵمەتە یانی بۆ هەموو گەڕەکانی قەزای چەمچەماڵە بێ جیاوازی و دیمەنانی کە ئێستا دەیبینن دیمەنی نێو کۆگایەیە کە بە تەواوەتی ئاوی تێچووە. سوپاسی کەناڵەکەتان ئەکەم لە دەستپێکی ڕووداوەکەوە وەکو خەمخوارێک و هەستکردن بە ئازارێک لە ناو ئەم شاری چەمچەماڵەیا بوونە بە لەحزەش بە هیچ کاتێکیش کەناڵی ئاسمانی پەیام ئەم ناوەی فەرامۆش نەکردووە لە هەر ڕووداوێکی نەخوازراو و ڕووداوێکی سروشتی و ڕووداوێکی تر بوایە پەیام ئامادە بوو ئەمەوێ سوپاستان بکەم سوپاسی ئەوانە بکەم کە ڕۆڵی کاریگەریان هەبووە هەڵمەتی پاکردنەوە دەستی پێکردووە هەڵمەتەکە لەلایەن چەند جیهەتێکەوە کرێ یەکێ لەو جیهەتانەی کە ڕۆڵێکی کاریگەری و سەرەکی هەیە مەڵبەندی کۆمەڵی دادگەریە ئەلێرە کە ڕۆڵی هەیە ڕۆڵی بەخشین هەیە ڕۆڵی کاریگەریان هەیە دەستیان پێکردووە لە دوێنێ لە گەڕەکەکانی ئاشتی بوونە لە گەڕەکی چلوەشتەکان بوونە بە بەردەوامی ئەندام و کەسایەتەکانیان هەمووی لە ناو ئۆیا بووە کە ئەم ناوچەیە پاکاتەوە هەڵمەتەکان دەست پێکردووە. مامۆستا لەسەر پاککردنەوەی کۆڵان و گەڕەکەکان یانی هاوکاریکردنی ماڵەکان ئەوانەی کە زەرەر و زیانمەند و زەرەر و زیانی زۆریان بەرکەوتووە چی کراوە و دەبوا ئێستا ئێستا دەبێت چیتر بکرێت بۆیان کە قەرەبووی ئەم زیانە بکاتەوە؟ ئەوەی کە کراوە لە ئاستی لۆکاڵی و ڕێکخراوە ناحکومییەکانا بووە یانی وەکو حکوومەت نەهاتووەتە سەر کارەکان و حکوومەت فەرمانی دەرنەکردووە بە تەعویزکردنەوە و زیان لێکەوتووان ئەوانەی کردویانە مەسەلەن ڕێکخراوی بەخشین بووە کە ڕۆڵێکی کاریگەری هەبووە بە بڕی دابەشکردنی پارە و کۆمەک و شتومەک بەسەر زیان لێکەوتوان و لێقەوماوانەوە خەڵکی تریش کردوێتی بە هەر جیهەتێکی ترا بەڵام ئەوەی کە کردوێتی ڕۆڵێکی کاریگەریان هەبووە بەڵام وەکو حکوومەت لە ئاستی حکوومەتدا و لە ئاستی ئەوەی کەەوە حکوومەت ئەبێ بڕیار دەربکە نابێ وەک من چاوی لە کۆمەک و هاوکاری و بەخشین بێ ئەمانە ئیکرێ خەڵکێکی ناحکومیە خەڵکێکی بەرپرسە خەڵکێکی خێرخوازە خەڵکێکی ئەخلاقمەندە کە دێ ئەم کارە ئەکا وەکو هەستی بەرپرسیارێتی، بەڵام وەکو حکوومەت تا ئێستا هیچ بڕیارێکی بڕیارێکمان لەبەردەستدا نییە کە بڕیاری دابێ ئەمری دەرکردبێ بە چاکردنەوەی ماڵەکانیان بە نۆژەنکردنەوەی مەکتەبەکان یاخود بە بڕی دابینکردنی بڕێک پارە لەو خەسارۆمەندانەی بە نمونە ئەم گۆگایانە و سەرجەم گۆگاکانی تریش کە تێی کەوتوونە هیچ شتێک لەم بارەیەوە لە ئارا نییە یا نەمانبینیوە. باشە ئێستا ئەگەر بارانێکی تر ببارێت لافاو دروست بێتەوە خوا نەخواستە یانی هیچ هەوڵ و هیمەتێک کراوە بۆی کە ئەم ڕێڕەوی ئاوەی کە هەیە نێتەوە ناو چەمچەماڵ جارێک تر ئەگەر لافاو دروست بێتەوە یا بارانێک زۆر بارێ چەمچەوەڵە چەمچەماڵە مەترسی لەسەر ماوە ئێوە بزانن. وەکو ئێمە پێشتریش پێم ڕاگەیاندن سیستەمی بەرپرس سیستەمی پاراستنی لافاو لەم شارەیان نییە ئەوەی کە کراوە کۆن بۆ ڕێڕەوی ئاوەکە لەبان مەقانەوە کە گۆڕاوە پێش ئەوەی کە ئەمە ڕوو بدا هیچ بەرپرسێکی حکومی لە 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 جیهەتی ئەم شارە نەچووە سەردانی ئەو شوێنانە کا کە بزانێ مەترسی لەسەر ئەم شارە هەیە یان ئەم شارە نییە لە دایرەکەی خۆیان دانیشتووە لە ناو شوێنەکەی خۆیان دانیشتووە لەوێ بووە ئەنا پاراست زەمانەتی پاراستنی تا ئێستا سیستەمی پاراستنی لافاو لە شاری چەمچەماڵا دروست نەکراوە هیچ زەمانێکیش نییە کە بارانێکی بەخوڕ و بەلێزمە ببارێتەوە بڵێن ئەمە ئەم ئەگەران و ئەم مەترسیانەی کە پێشتر دووبارە بۆتە دووبارە نەبێتەوە. یانی ئەگەری هەیە دووبارە بێتەوە ئێستا؟ هیچ ئەوە ئاگەرێکی سروشتییە و بەدەست نییە هیچ ئایا حکوومەت هەوڵی دا ئەو ڕێڵەوە چا بکا ئێستا؟ ئایا حکوومەت چەندین حەفارەی خستۆتە ئەو مەنتیقەیەوە؟ ئایا چەند کەسی شارەزای ناردۆتە ئەو ناوچەیە کە ئەگەر ئەم جارە باران بێتەوە بیپارێزێ؟ هیچ زەمانێک نییە و پاراستنی هیچ شتێک نەکراوە بەو شێوەیە. ئێستا چی بکرێ باشە؟ ئێوە داوای چی ئەکەن وەکوو چالاکوانان و خەڵکی چەمچەماڵ؟ ئێمە ئێمە وەکو چالاکوانی مەدەنی داوای کۆمەڵێک شتەکەین کە بە ئەرزی واقع جێبەجێ بکرێت یەکێ لەو شتانە سیستەمی پاراستنی لافاو دەست پێ بکرێ بە هاتنی لە شارەکانەوە هاتنی خەڵکی شارەزاوە خەڵکی پسپۆڕەوە کە بێ بڵێت زەمانەتی واکەین جاری کە بارانی بە لێسمە هەرچێ ببارێ ئەم سیستەمی ئەوەمان چاکردوم سیستەمی لافاو پاراستنی لافاومان دروست کردووە زیان بەر شارەکە ناکەێت ئەمەیە دوو خەڵکێکی زۆرمان زیانمەند و زەرەرمەند بوونە ئێمە کۆرمۆر داناغاز کە لەم مەنتیقەیە کارەباکەی تایە چەندین مەعمەل و کارگەی تایە ئێمە داواکەین هەر پشت بە ڕێکخراوی خێرخوازی و کۆمەک نەبەسترێ ئەی ئەمانە چۆن لە ناو هەناوی خۆیەتی با مەسرەفەکەی کە خێرەکەی بۆ چەند ڕۆژێک بۆ چەند سەعاتێک پێشکەش بە ئەم هاوڵاتی و هاونیشتیمانانە بکرێ کە جۆرێک لە جۆرەکان ئەرکی سەر شانیان بەو قورسیە سوک بێتەوە. دەست خۆش سپاس دەکەم. حکوومەتیش بە ئەرکی سەر شانی خۆی هەڵسێ کۆمەڵی لێبوردن دەرکە ینی حکوومەت بچووکترین شت کە لە دەسەڵاتی ئەبێت تا ئێستا ئاوی نەکردوێتەوە بۆی ئەو خەڵکە ئەو پیسیە ئەو قڕۆلیتاوە بشوە. یاری لە چەمچەماڵ ئاو نییە تا ئێستا. تا ئەم دەقەیە نەخێر با بێن پەند بڵێن کاکە ئاوی 24 سەعاتیمان دابین کردووە ئەو شتانەتان هەیە بیشۆن یا کارەبای 24 سەعاتیمان بۆتان دابین کردووە یا وەکو بۆ نمونە بە تەنکەر نەوتمان هاوردووە فەرموو خۆتانی پێ گەرم کەنەوە یا بۆ نمونە بواری خۆراکیمان جێبەجێ کردو و چەندین خەڵکی بەتوانامان هاوردو خۆراک تەوزیعکە ینی ئەمە مەساتێکە لە ناو ئەم وڵاتەیە ڕوویداوە ئەم وڵاتە ژێرخان و سەرخانی پڕی لە نەوت و غاز و یۆرانیەمە من تێ ناگەم یعنی تۆ دەبێت دەبێت تۆش وەک من داوای کۆمەکی چۆن نەبێ ئەبێ بڕیار بدەی بەمانە ئاوکردنەوە چییە؟ یعنی ئاوکردنەوە ئاوی تەنکەر ئاوی دەست ناکەوێت هاونیشتیمانی تەنکەر ئاوی دەست ناکەوێت ئەو ماڵی ئەو کە چۆتە ماڵەوە ئەو قڕولیتاوە بشواتەوە. کە شەپۆلی ئاوە کە دای لێ زرمەی دیوارەکە وامان دانیشتە تەقیەوە ئاخە سێ چوار ڕیزە هەر چوار ڕیزەکەی بەردایەوە ئیتر ئاو ماشەڵا هجومی کرد بۆ ژوورەوە تەلەبەی تیا بوو نامەکە بەکە تۆ بینیت کە بێنەوە تەلەبەکان بینیم کردیانە سەرەوە قیژە قیژی مناڵ هاوار بوو پڕی کردم ناوە ئیتر مامۆساکان ئەو ناقڵیان کردیانە سەرەوە سەر مەکتەبە ئا بۆ قاتی دووەمە خە دوو قاتە بەڵێ ئەلەوات سەرەوەکان کەی ئەم دیوارە ڕوخا چەند دوای چەندێک لە لافاوەکە لەگەڵ لافاوەکە لافاوەکە هات کەوە خوارد ئەمە هانیە شەپۆل لێدا ئاوە کە شەپۆلی دام دیواری ڕوخان کە دیوارەکەی ڕوخان ئیتر ئەم ماڵ حاڵێمە پڕ بوو لە قوڕ و دیتە و لێرە نەوتوشتان هەبوو نەوت و بەرمیل و ئاو چوار لەوە بەرمیل ئاو نامە ناو ئەشیای سیارە و مشتانی هەمووی ماڵەکەش ئاوی تێچووە پڕە وەزیستاوەکو تۆزە پاکمان کردەوە ها مستاوی هینەکە دیارە سێ قڕ لیتەکە لە کوێ یعنی تقریبا مەتر و نیوێک ئەبێ ئاو لەو کۆڵانەیە بەڵێ بەڵێ لە ماڵەوە لەو کاتە بەڵێ حەمامەکە لەو سەر لەو سەر حەمامەکە پڕ چیتان کرد ئەو کاتە چوونە کوێ چی بکەین جار وەڵا ئەوەنی مەجال تیا بوو دەست دەرگای هینەکەمان تون کرد لەبەرەوەی بۆ حەمامەکە نەچێتە ژوور خەزەوە چی بکەین لەوە زیاد دەسەڵات نەبوو دەرگاژەوە نەبوو مەجالی سەرکەوین چی لەو سەرەوە مەجالی سەرۆش نەبوو نا نا مەجال یعنی مەترسی لەسەر ژیانتان هەبوو ئەگەر بە تاکید وەڵای قەدەری خوا ماینەوە سپاسی خوا بکەین کاک. چەند نەفەر بوون لێرە لە ماڵەوە؟ سیان. سێ نەفەر بوون. یەکێ لە مەترسیەکان ئەوە بوو کە دەوامی قوتابخانەکان هەبوو قوتابخانەکە زۆریمان بینی چی لێ هاو دەکرا مەسەلەن قوتابیەکی زۆر خوا نەخواستە گیان لەدەست بدا ئەمە تا چەند کەم تەرخەمیە تا چەند دەبێ ئەم هۆشداریانە زیاتر بکرێن بە تایبەتی لە مەسەری قوتابخانەکان. بە ناوی خوای گەورە و میهرەبان. دیارە ئەو ڕۆژە هاوڵاتیان زیاتر هۆشیاریان زیاتر بوو لە دام و دەزگا و پەروەردە و ناوەندەکانی خوێندن چکە زۆرێک لە هاوڵاتیان مناڵەکانیان نەنات بەڵام دوای ئەو کارەساتە ڕوویە نەک پێشتر ئامادە سازی نییە بۆم کارەساتی کە ڕوو لە چەمچەماڵەکات بەڵکو بە ئێستاشەوە کە ئەگەری دووبارە بوونەوەی ئەم کارەساتە هەیە زۆر کەمتەرخەمی هەیە بە دەلیلی چی بە دەلیلی ئەوەی کەوا هیچ پێویست ناکە لە ئێستاە ئەوەی زەرور بێ لە ناو شارە ئەو مەکائینانە خەریک بێ لەوە زەرورتر ئەوەیە کە لە مەقانەوە کە ئێستا ئەو سەدە حالیان لە ئەگەری تەقینایە کە ئاوی تایە ئەمە یەک دووەم ئەو ڕێڕەوانەی کە لادراوە بۆ ئەو ڤیالا و خانووە تەجاوزانەی کە ئێستایە کە بوونە هۆکاری ئەو دروستبوونی ئەم کارەساتە بە ئێستاشەوە هیچ شۆفڵێک هیچ گرێدەرێک نەچووە ئەوانە تێکدا بۆیە لە ئەگەری هەر باران بارینێکی لەم شێوەیە چەمچەماڵ لە بەردەم ئەم مەترسیایە بۆیە ئەمە شتێکی زۆر ناشرینە بۆ حکوومەت بە تایبەتی ئەو بەرپرسانە پێم وایە هەر لێدوان نەدەن باشترە چونکە کوردوارەیە لە عوزر لە قەباحەت خراپترە ڕاستە لەوانەیە حیزبەکانی ئۆپۆزسیۆن لێیان بێت داوا لە دەوڵەمەنان و خێرخوازان و خوا پێداوان بکا بۆ هاوکاری ئەم خەڵکە لێقەوماوەی سنووری چەمچەماڵ و شۆڕش و تەکیە بەڵام زۆر عەیبە بۆ حکومەتێک پارەی دزراوی خەڵکی لەبەر دەستا بێت پارەی سەر زەوی ژێر زەوی خەڵکی لەبەر دەستا بێت بێ داوا لە خێرخواز و خوا پێداو ئەوان ئەگەر حکومەتیش تەوسیان نەکات و نەسیحەتیان نەکا خەڵکی خوا پێداو و خێرخواز پێشتریش ئەوەیان کردووە پێویست بەوە ناکە حکوومەت ئامۆژگاریان بکە بەڵام ئەو حکوومەتە لەوەش قەباحەتر ئەوەیە نەک بۆ ماڵە لێقەوماوەکانی سنووری تەکێ و چەمچەماڵ و شۆڕش بۆ دام و دەستگاکانی پەروەردەش داوا لە خێرخوازانەکە بۆیە داوا لە خەڵکی بە شەرەفی چەمچەماڵەکەین چیتر ئەم بێحورمەتیەی کە لەلایەن لێدوانی بەرپرسانەوە بەرامبەر بەم شارە بەم خەڵکە ستەمدیدە و ئەنفال و کیمیابار و باران و جەرگ سوتاوەی پێشووتر بێدەنگ نەبێ و بە هەر ڕێڕەوێکی مەدەنی و شارستانی هەبێ سزای ئەم دەسەڵاتە بدەن. خوا نەخواستە ئەم ڕۆژە مامۆستا ئەم تەلەبانە شتێکیان لێ باتایە یانی شتێکیان لێ بەسەر باتایە کێ لێی بەرپرسە بوو ئێوە کێتانێ بە بەرپرسیار دەزانێ؟ وەڵایی قسەیەک هەیە ئەڵێ کە تا ئێستا ئێمە ماوین معنای ئەوەیە ئەوە نییە کە نەجاتمان بووە معنای ئەوەیە سەرەمان نەهاتووە یعنی ئەوەی کەوا حکومداری و دەسەڵاتی ئەم وڵاتی بەدەستەیە و لە کاتی هەڵبژاردنەکانە ئەڵێن ئێمە تەنها تاکە حیزبین لەم وڵاتەیە هەر ئەو کەسانەشن کە بەرپرسیارن و دەسەڵاتی ئەم وڵاتیان بەدەستی هەر ئەوان بەرپرسیارن بۆیە کەسی تر بە بەرپرسیار نازانین چونکە هەموو دام و دەستگا و هەموو سەرۆت و سامانی ئەم وڵاتە لای کێیە کە حکوومەت و دەسەڵات لە یەکە ئیدارەکان بەڕێوە بە هەر ئەوانش بەرپرسیارن. پێمان بڵێ ئەمە کۆگای چی بووە زەرەر و زیانەکانتان چەنە کێ هاتۆ بەدەمتانەوە؟ کەس تا ئێستا کەس سوای لێ نەکردوین یان ئامێرێکیان نێناکەوە ئەم لیتەمان لێ دوورخەنەوە کەس سوالیان لێ نەکردین ئامێرەکە وەڵی بەشی بیناسازی تایە و کارەبایتیان تایە و بەشی موادی زەراعی تایە و ئیتر زەرەر زەرەرەکان تقریبا بەخوا پێنج شەش دەفتەر حەوت دەفتەر زەرەری تایە زەرەرمان لێ کەوتووە ئەو کوڕەیشم لە دەستیان گرت خەریک بوو بخنکێ ئاوەکە شاتاڵی ناو دی ئەو قاپیشی شکان قاپەکەی هاورد لەولاوە. ئەو کاتە خەڵکی تیا بوو ئەو ژێرزەمینە؟ ئەم کاتە ئەم کوڕەمی تیا بوو مەغژوڵی ئەشیا و جیاکردنەوە بوو وەڵا یەکسەر لافاوەکە هاو دەستیان گرت باش و دوو سێ ئەو جیرانە ماڵیان ئاوا بێ دەستیان ڕاکێشا ئاوەکە شاتاڵێ نا بۆ ژوورەوە ئەو قاپەکەیشی شکان ئاوەتا خۆتان ئەیبینن. بەدەمەوەهاتنی حکومەت و لایەنی حکومی چۆنە بۆ دەم بۆ لاتان؟ وەڵایی تا ئیستا سوالیان لێ نەکردوین هەر ئامێرێکیان بۆی نانی کەوا ئەم ئەم لیتەیەمان بۆ دوورخەنەوە لێ بە ئامێرەکە هەڵی مژنینی کەن دووری خەنەوە لێمان لای هیچیان نەکردووە هیچیان بۆ نەکردوین بە لێرە داواکاریتان چییە لەو لایەنانە لەو کەسانەی کە وەڵی داواکاریشی ئەم شتە دووبارە نەبێتەوە حەلێکی بۆ دابنێن ها با ماڵ خەڵک ماڵی ئەوەنەی تر کاول نەبێتە ملیەکە شتەکە دووبارە نەبێتەوە شتەکە لەسەرەوە چاکی کەن لە بن مەقانەوە چای کەن با شتەکە دووبارە نەبێتەوە. کارەساتەکە لەوێوە ڕوویاوە؟ لەوێوە هاتووە ئاوەکە. زەرەر و زیان دیارە زۆر پێگەیشتووە دیارە لە وێنەکانە ئەو با بڵێین باران و لافاوە چەندێ زیانی لە جەنابت داوە و ئێستا قسەتان چییە بۆ ئەوەی کە من تەنها کەسێم لە چەمچەماڵە زیانم پێگەیشت بێ سەدان دوکانی وەکو من هەیە بەڵام قەناعەتەکەم دووەم کەسم لە چەمچەماڵە زۆرترین زیانم پێگەیشت بێت لە ئەشیای کارەبایی ئەوانەیە بڵێن لە دوکانە دوکانەکە چی چی تیا بووە دوکانەکەم هەمووی تەلەڤیزیۆن و سەلاجە و غەسالە و تەباخە و شتانە بوو ئەم لایشی هەمووی ڕاخەر بوو کومبارە وەکۆی بینی سەدا چەنی دوکانەکەت ینی تەلەف بووە بێکەڵک بوو وەڵای ئەوەی لە ئاستی مەترێکا بێ تەلەف بووە چونکە ئەوە شوێنی لافاوەکەی تا ئێرە هاتووە بەڵێ هەنیشتمانێ لەسەر ڕەفەکانەوەە تەڕنەبەوە سەلاجە هەمووی لای خواری تەڕ بووە ماتۆ ڕشتەکەی بەڵێ فەرشەکانیش کەوتووە ژێر ئاوە هەمووی ئەوانە بەرز بوو بەڵام کە ئاوەکە هاتوو هەمووی تەخت بووە هەمووی تەڕ بوو کەس هاتووە بۆی بزانە قەرەبووەکان بنووسرێیان وڵای ئەمڕۆ هاتبوون من لێرە نەبووم ئەو کوڕی برامی لێ بوو ئەو نووسی بووی بەڵام ئێمە شتەکانمان هەمووی دەرکردە دەرەوە دو سێ ڕۆژە خەریک ناشیا دەرەکەین ئەو شیانەمان هەمووی تۆزیع کرد بە ماڵانە بۆمانە شۆرن لەسەرێکی کەمتر ئەیفرۆشین نا فەرشەکان تا ئێستا دەستم لێ نەداوە ئانی تێ ڕاماوی نازانم چی لێ بکەم لەبەری قورسە و تەڕ بوو قوڕ کەڵک ماون یان ئەبێت وەڵاهی نازانم قڕلیتیان زۆر شۆتە زۆری لەسەرەوە کۆی بینی ئەوانیان هەنێکی بەس تەڕ بوو ئەوانیان ئەبەمی گوێزمەوە بۆ دوکانێکم هەیە لەو ئاسمە ئەوێ خوا ئاسانی بکا ان شاء الله. سەلامەتتان. ئەمە کۆگایەکی تری کەلوپەلی کارەباییە لە چەمچەماڵ کە ئاو هاتۆتە نێوی و بە تەواتی ئەشیاکانی تەڕ بووە بێکەڵک بووە وەکو دەبینن جا خاوەنەکەی لێرە حەزەکەم باسی زەروزیانەکان بکە ئەم کۆگاچی تیا بووەوە چەند زەروزیانێک کردو سڵاو لێ بە قوربان پێم بڵێ چەندێک زەروزیانتان هەبوو بەخێر بێن سەر چاو وەڵایی ئێمە زەرەرێ زۆرمان کردو بۆ حکومی کۆگاکەمان لێرە بووە ئەرزیشمان لەسەرەوە بووە کاوەکە هاتووە هەمووی ئەوەی لێرە بۆ هەمووی بەکەڵک نەماوە بەڕاستی. چۆن ئاوەکە هاتۆتە ژوورەوە؟ دەرگا شتی نەبوو ئەمە؟ دەرگای هەبوو بەس ئاوەکە زۆر بەرز بوو لەم تقریبا مەترێ بەرز بوو لە ئاستی دوکانەکە کە بە هات ئیتر ڕێگری نەما مەجالی تیا نەما کە زۆر بەرزەوە بێ ئاسی ئاوەکەش توانای نەبوو هەمووی هێنایە ژوورە و بە لێشاو هاتە خوارەوە لەو ڕێگایەوە ئیتر پڕی کرد ئاوا تقریبا مەتری و نیوی ئاوی تێچوو ئێرە تری ئەمە شتەکانشمان هەمووی لە عەرزا بوو هەمووی تەڕ بوو ئاو هیچت بۆ دەرچووە؟ بەخوای نەختێکی کەم زۆر کەم ئەوی چەند کارتۆنێک بارمان کرد لامان برد. هی خۆتان بۆ یا شەراکەت و شتی واش بووە؟ وەڵی منی خۆمە بەس کێشەکەەوەیە قەرزاری بازاڕین سە بۆ منە ئێرە نزیکەی بای دوانزە دە دەفتەر ئەشیای تیا بووە بۆ حەوت دەفتەری قەرزین یانی بە قەرزێ ناومانە خۆ نییە هەمووی مای خۆمان بێ بەو شێوە بۆ ئێتر دەسەڵاتیش نییە ئەوە قەدەری خوایە. تەلەفۆنیان بۆ نەکردوون بۆ دڵدانەوە بن منە خاوەن قەرزەوانە خاوەن قەرزەکان زۆریان تەلەفۆنیان بۆ کردووم بۆ دڵدانەوە بەس هیچ شتێکی تریان نەوتووە نا هیچ وعدێکی کەیان پێ نەداوم نا. قەرزەکەشت مۆڵەتی هەیە مەودای هەیە وانیە؟ حەتمەن مۆڵەتی هەیە تۆ ئەوێ قەرزت کە کرد ئەوێ لە کاتی خۆیان بیبیتەوە حەتمەن لە ئێستاشا ئەو وەزعەکەی ئێمەیە نازانین بڵێین چی بەڕاستی کارەساتەکە نە گەورە ینی دەست نازانی دەست بەری بۆچی ینی هەمووی قوڕەلی تێ ینی شتێک نییە پاک بێ بەکەڵ بێ لای بی ئەرەوەڵا لە خزمەتتانە سەلامەت بی ئیشەڵا خوا قەرەبووتان کاتەوە ان شاء الله. خوا بەخێر بێن سەر چاوم وەڵای تر داوامان لە بەرپرسان و لە حکومەتی هەرێم بێ یا حکومەتی عێراقی بی هاوکاریمان بکات قەرەبوویەکمان بۆ بکات با ئەوە بێت کە ئەمە تۆزێک لە زەرەکەمان کەمەوە بێت بەڕاستی زەرەرێکی زۆرمان کردووە بەڕاستی بەڕاستی بەرپرسی ئەم شارش کەس زۆر بێ باکن ینی کەسێ ناتوە بڵێ کاکە زەرەرەکە چییە ئەمڕۆ نەبێ لیژنە هاتەوە چەند ڕۆژە ئەمڕۆ نەبێ لیژنە هاتووە نووسیویانەوە ئیتر نازانم ئەگەر شتێکمان بۆ چیان نووسی هیچیان نووسی وەکو مواد هەنێ موادەکان ناوی موادەکانیان نووسی و پرسیاری ئەویان کرد بڕی بڕی پارەکان نووسی بڕی پارەکە چەندێ زەرەرت کردووە و بەو شێوە هەرەوەنە ئومێدتان هەیە قەرەبوو بکرێنەوە بەو لیژنە و شتە؟ وەڵی ئومێدمان هەیە بکرێ بەس ئەگەر بیانەوێ ئەبوو ناکرێ خۆ کردن ئاسانە خۆ ئەگەر دەوڵەت بتوانێ هەموو شتێک ئەتوانێ بکە بەس ئایانەوێ ئەوی کەن نازانم ئەویان ئەو جوابەکە لای خۆیانە. یەکێکی تر لەو چیرۆکانەی کە چیرۆکێک بوو کە جێگەی ئەوەیە باس بکرێ و قسەی لەسەر بکرێ چیرۆکی یەکێکی تر لەو ماڵانەیە کە با بڵێین ژن و پیاوێک لەنێو ئەو ماڵەدا ئەوەندەی نەمابوو کارەسات ڕووبدا بەهۆی لافاوەکەوە تەبعەن ئەگەر کامێرەکە بسوڕێت بە ئاراستەی بانی مەقانە ساتی دروستبوونی لافاوەکە کە ئاو با بڵێن هات بەرەو ئەم گەڕەکە لە بانی مەقانەوە کە ئەو ئاو ڕووبارە هاتووە ئەم دیوارەی کە دەیبینن ئەویا دیوارێکی ڕاگر بوو لەگەڵ ئەو خانووەش کە خانووەکە نزیک بۆتەوە لەوەی بەڕوخێ دیوارەکە ڕوخاوە ئاوەکە بە تەواوەتی هاتۆتە نێو نێو ئەو کۆڵانەوە هاوڵاتیەک لێرە بووە ئێستا دەمەوێت چیرۆکەکەی خۆی باسیکە کە چۆن لە مردن ڕزگاریان بووە و چۆن توانیان ڕزگاریان بێ کاک هاوکار کەفارەتە ئیشەڵا سڵاوی خوات لێبێ دەمێ باسی ڕووداوەکەم بۆ بکەی ڕووداوەکە چۆن ڕوویا و دەستت بەچی وای لێ یاخوا بەخێر بێن سەر چاوم پێش هەموو شتێ من سوپاسی خوای گەورە ئەکەم کە ئێمە سەلامەتین خۆم و خێزانم لەم خانوویا بووین سوپاسی خوا ئەکەم کە ئێمە سەلامەتین ئەوەی ڕۆشتووە ماڵی دنیا ڕۆشتووە و ئیشەڵا شکرین بە بەشی خوا مادام شتەکە لای خواوە هاتووە الحەمدللە شکرین بە بەشی خوا ئێمە سەرەتا ئێمە لە ژوورەوە بووین ئەو لە من هۆڵەکانەوە هات پێش لافاوەکە ئێمە لە ژوورەوە بووین ئەو لە من هۆڵەکانەوە هات خێزانم بان کرد وتم وەرە با هیچ نەبێ فەرشەکان کۆکەینەوە با تەڕ نەبن ئەمە من هۆڵەکان گیراوە نەمزانی لافاوەکە بەو شێوەیە هاتین هێشتا لافاوەکە دروست نەبوو کە هاتینە ئێرە سیارەکەم لە حەوشا بوو. لافاوەکە هات هەر هاتینە ئێرە لافاوەکە هات سیارەکەمە لێرەیە بوو لافاوەکە هات دەرگاکەی دەرکرد ئەو کاتە کەم بوو ئاوەکە یان زۆر ئەو کاتە زۆر بە تونی هات لەبەرەوەی ئەو بەربەستەی ئەو دیوارەی ئەوێ ڕوخا زۆر بە تونی هات یانی ئەمە لە ماوەی چەند چەند دەقەیەکا بوو دەرگاکەمی دەرکرد و دەرگای دەرگای حەوشەی برد سیارەکەی بەرز کردەوە لە حەوشەیە بوو ئێمە ئێمە ئەلەو شوێنەیە بوو بۆچی هاتبوونە حەوشە بۆ ئەوەی فەرشەکان سەرەتا ویستمان فەرشەکان لولکەین نەمانزانی لافاوەکە وایە کە سیارەکەی بەرزەوە کرد ئێرە دەرگایەکی شوشە بوو ئەم دەرگای تەخت کرد ئەم دەرگای ڕوخان ئە ئەم دەرگای ڕوخان و سیارە کەوتە بان ئەو ویستمان بچینە حوشە بچینە کۆڵان لە کۆڵانەوە خۆمان ڕزگارکەین ئەم دەرگایە داخرا ئەم دەرگای ئەم دەرگای ئەو بردی دەرگای حوشە ئەو بردی یەکسەر ئەو بردی ئاوەکە هات لیدا بردی ویستمان بچینە کۆڵان لە کۆڵانەوە خۆمان ڕزگارکەین ئەم خانووی من نیو مەتر لە سەروی جادەوەیە ئەگەر سێری بکەی قوڕاوەکە دیارە ئاوەکە یەکسەر هاتە ئێرە باشە هاتە ئێرە جا وتم ئەگەر ئاوەکە لەناو حوشەی منە کەس نیو مەتر لە سەروی جادەوەیە لێرە بێت ئەبێ لە کۆڵانە چەنەوێ بڕۆژنە کۆڵان هەر ئاوەمانی برد چارەم ئەوە بۆ ئەو دەرگایە بکەمەوە ئەو دەرگایە بکەمەوە چکۆ دەرەجم لە ناوەی بۆی بچمە سەرەوە ویستم ئەو دەرگایە بکەمەوە بە هەردوومان ئەو دەرگایمان ڕاکێشا ناکرایەوە ئاوەکەش تا بێ زیادیە کرد سەیرە دواوەم کرد سەیرەکەم سیارەکەم ئەو برتی سیارەکەم لەناو حوشەیە دەری کرد و برتی سەلاجە و غەسالم لەو لاوە کەوتە بان ئەو برتی باشە ئەم دەرگای ئەم دەرگای ئەم دەرگایە هیچ بە هیچ شێوەیەک ناکرایەوە خێزانم خۆی خۆی بەمەوە گرتبوو بەس بۆ ئەوی نەکەوێتە باناو چوو بۆ ئێرە چوو بۆ ئەم چوو بۆی ئەو لێوارە خۆی بەو شیشەوە گرتبوو پێی وتم هیچ نەبێت تۆ خۆت بەو شیشەوە بگرە چونکە هیچ چارەیەکمان نەماوە بچینە کۆڵان ئاومان بە ئاوەکەش تا بێ زیادەکە چاری ئەوە بەس تاکە چار ئەوە بوو ئەم شوشەیە بشکێنم ئەم پەنجەرەیە وتم وەرە ئیسا ئەم شوشەیە شکێنم بەس تۆ لەوێ یەک تۆزێ خۆت بگرە بە بۆکس بەربوومە گیان ئەو شوشەیە ئەمە double جامە شکاندنی زۆر زەحمەت بوو باشە شوشەکان زۆر قەوین double جامیشە زۆر بە زەحمەت سەرقاڵی شکاندنی ئەم شوشەیە بووم خێزانم لەوێ دەستی هێزی نەما ئاو بردی ئەلێ وتی فریام کەوە ئاو بردمی کەوتە بان ئاوەکە اینجا لەوێ خێرا فریای کەوتومە لە دەر حوشە هێناومەتەوە بە هەزار حاڵ جا وەرە ئاو لێرە دوێ خێزان ئاو بیوە بەڕاستی کارەساتێکی زۆر زۆر ناخۆش بوو بە مەلەرە هەتا خۆم گەیانۆتە ئەوە اینجا هێناومە دەستێکم ئەوم گرتووە دەستێکم بە سەرقاڵی شکاندنی ئەم شوشەیە بوومە بە چی شکاندن بە بۆکس ئارە وەڵا بە دەست شکانومە بە دەست شکانومە لێرەوە بەناو ئەم شوشانەیە کە هەموو بەرە بەرە بەرزە بەرە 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 بەرزە بۆ کە هەمووی ئێستا دەستی لێ دەی دەستە بڕێ بەناو ئەم شوشانەیە توانیمان ڕۆشتینە ژوورەوە بۆی بچینە سەرەوە باشە کە چوینە سەرەوە اینجا سەیری دەستی خۆم کرد و سەیرەکەم دەستم بڕاوە خوێنم لێڕە بەبان ئەو دەرەجانەی هەمووی خوێن بوو یعنی تۆ ئاگات لەوە نەبوو کە دەست ئاگام نەوەڵە سەرەتا ئاگام لێ نەبوو کە دەستم بڕاوە چوومە سەرەوە هەموو گیانم تەڕ بوو هەموو گیان تا ئێرەم ئاو بوو هەموو گیانم تەڕ بوو دوایەوە ئیتر لەسەرەوە سەیرەکەم دەستم بڕاوە دوو سەعات لەسەرەوە من خوێنم لێ ڕۆشتووە لەسەرەوە دوو سەعات لەسەرەوە لەسەرەوە خوێنم لێ ڕۆشت ئاگام لە خۆم نەما بوو شێوێک هەتا لافاوەک بارانەکە کەمێک کەمی کردو لافاوەکە دامرکایە تۆزێ پێ نەبوو تەلەفۆن بۆ دراوسێ و خزم و کەس کەس نەیەتوانی فریای کەس بکەوێت چونکە وەک گوتم کۆڵان دوو مەتر ئاوی تیا بوو کەس نەیەتوانی فریای کەس بکەوێت وەڵا خوا هەڵناگرێت دراوسەکان لێەوە هەمویان ئەمانەوێ بینە هاوکاریتانەوە بەس کەس نەیەتوانی بێتە فریای کەسەوە باشە چکە هێزی ئەو ئاوە لەوێوە ئەهات ڕاستەخۆ بەناو ماڵەکەی من ئەهات دوو سەعات لەسەرەوە خوێنم لێ ڕۆشتۆ دوایەوە کە هاتوینەتە خوارەوە و خزمەکان هاتوون و فریام کەوتن باش بوو ڕۆشتین بۆ خەسخانە بۆ خەسخانەی شەید پێشڕەو لەوێ سێریان کرد وتیان ئەمە حەوت دەماری دەستە بچڕاوە یعنی ئەگەر یەک کەمێتر تاخیر وایە بەڕاستی هیچ جوڵەیەک لە پەنجەکان تا نامە اینجا لەوێت سێ سەعات لەژێر عملیاتا بووینە هەتا سەعات یانزەی شەو من لەژێر عملیاتا بوومە تا توانیویانە دەمارەکان پێکەوە ببەستنەوە لێرەوە زۆر زۆر سوپاسی کارمەندانی نەخۆشخانەی شەهید پێشڕەو دکتۆرانی بەشی عملیات کە زۆر ماندوو بوون پێمەوە کات تا توانیان عملیاتەکەم سەرکەوتوو بێت و بتوانن دەمارەکان پێکەوە ببەستن چونکە گەر وانە بۆیە بەڕاستی دەستم لە ئیشە کەوت زۆر سپاستانەکەم یاخوا بەخێر بێن دوای ئەوەش کە ئێمە ئەو حادیسەیە ئەو ئەوەمان بەسەر هاتووە هاتمەوە سەیری خانەگوم سەیرەکەم هیچم بۆ دەرنەچوو ئەم ئەشیانە و بینیوە لەناو قوڕاوە دەرم کردووە لەناو ئاو قوڕاوە دەرم کردووە هێناومەتەوە باشە ئەمە ئەو شیانەیە کە بۆم دەرچووە ئەمە ئەو شیانەیە کە بۆم دەرچووە باشە هیچ شتێکی وامان نەکرد حکوومەت هیچ بە هیچ شێوەیەک بەدەممانەوە نەهاتووە بەڕاستی من سوپاسی خەڵکی ئەم ناوە ئەکەم سوپاسی خەڵکی ئەم ئەم گەڕەکە ئەکەم بەڕاستی ڕوحیەتێکی هاوکارییان تایە بەڕاستی خەمخۆرن یعنی ئەوەتە ئەمە ئەمە ئێستا ئێستا خێرخواسێ ناوێتی ینی هیچی وامان لەم خانوانەوە ئەمە ئێستا خێرخواسێ ناوێتی باشە سوپاسی دەستگای بەخشینەکەم کە توانی هاوکاری هاوکاریمان پێ بگەێنی ئەوان هاوکاریان کردین الحەقی دەستیان خۆش بێ خێر خێرخوازانی ئەم گەڕەکە هەمویان بە هەمویانەوە توانیویانە ئێرە پاک بکەنەوە مامۆسای مامۆسای مزگەوتەکە خۆی ئەلحەقی زۆر زۆر دڵسۆزە بەڕاستی دڵسۆزە جەماعەتێکی کۆ کردۆتە تیمێکی کۆ کردۆتەوە ماڵ بە ماڵی ئەم گەڕەکە کە ئاو چۆتە ناوێ هەمووی پاکی کردۆتە لەگەڵیانە خەریک بۆ پاکی کردۆتەوە باشە بەڕاستی من لێرە هیچی وام بۆ دەرنەچوو حکوومەتیش هیچ بەدەممانەوە نەهاتووە باشە لەوێشە ئەگەر ئەگەر شتێک بۆ ئەو لافاوەی سەرەوە بۆ ئەو بەربەستەی سەرەوە بۆ ئەو بەندەی سەرەوە دروست نەکەن بارانێکی تر یەک سەعاتێ تر بارانێ وەکو ئەوەی بارانی پێشوو دووبارە بێتەوە هەمان شت ڕوودات باشە داواکارین لە حکوومەت لە شارەوانی بتوانێت ئەوە ئەوەی لەسەرەوە چارەسەری کات باشە چکە هی ئێرە هیچ ینی ئەگەر دیسانەوە قەرەبووی ئێمەش بکەنەوە دیسانەوە خانووان بۆ تازەکەنەوە ماڵمان بۆ تازەکەنەوە دیسانەوە وای لێ دێت چکەوە تازە سەرەتای زستانە تازە سەرەتای زستانە یەک سەعات نیو سەعات باران بەو شێوەیە باری ئاوامان بەسەر هات. لافاوکە ئەلێو هاتوتە خوارەوە بەڕاستی من ئەمە گەڕەکی مۆفەرەکانە لە سەری ئەو دیوارە خۆم هاتمەتە خوارەوە بەخوا ئەو دوو مناڵە لە ناو ئەو ماڵەیە خۆیان لە ماڵ پیاوەکەی لە ماڵ نەبووە لە کاری کەسابەتی خۆی بووە لە مامەلی جبزەکە شکا ئەم لەو پەنجەرەیەوە بەخوا مناڵەکانم دەرکردووە مناڵەکان لە کوێ بوون؟ وەڵا مناڵەکان لە ژوورەوە بوون لەگەڵ دایکیانە لە ناو خانوەکە لە ناو خانوەکە بەڵێ لە ناو خانوەکە بوونە چکە هاوسێمە یەکسەر ئەلو پەنجەرە دەریان کومەتە بان ئەو دیوارە لەبان ئەو دیوارە کومەتە بان ئەو چینکوێ و اینجا هەڵم داوتە سەربانەوە فەرموو فەرموو وەرن مامۆستا فەرموو ئەلێرە ئەمە هەمووی قوڕلیتەوە هەمووی هین بوو هەتاکو ئێرە قوڕ بوو هەتا ئێرە قوڕ بوو تەنانەت سیارەکەشی ئەلێرە گیری خواردبوو ئەو دەرگای پێوە نەمابوو سکەشتی پێوە نەمابوو مناڵەکانم ئەلم پەنجەرە دەرکردووە ئەلم پەنجەرە بەڵێ لێو دایکی داژە دەستم کردووەتە بانەوە ئەم شتانە لێرە نەبووە ئەمانە هەر قلی پارچی لە شوێنێکا بوو ئیتر دوای کردمەتە بان ئەمە لێرە چمەتە بان ئەو چینکۆیە اینجا کردمەتە بان خانی خۆم ئەم ناڵانە بوون بەڵێ بەڵێ چۆنی کاکە لاوین و ناو چییە کاکە ئەمیر لاوی لە ڕۆژی بارانەکە تۆ لە ژوورەوە بووی ئەی ترسان کە لافاوەکە هاو نەترسان ڕزگاری کردن ئەم کاکەی ڕزگاری کردن لە کوێوە هاتن دەرەوە ئا لەویاوە ئاوەکە زۆر بوو زۆر بوو بڵێ بڵێ فێر کوڕم تەواوە دەست خۆش سەگ فێر بوو ئەوان باشتر تا ئەمە بەخوا چەنە گەورەیە ئەرەڵا مامۆستا گیان ئەو حاڵەکەی بەس الحمد و سەنا بەخوا ئەوەی تایە لە مەتیقەکە سەر نەڕۆشتووە ینی بڵێ کەس نەمردووە کەس نەخنکاوە بەڕاستی حکوومەت هەنشت هەیە ناتە دەمە پیری خەڵکەوە بۆ نمونە جەنابی قایمقام تا ئێستا منتیقی نبینیوە نەیبینی جەمان جەنابی قایمقام ناتوتە ئێرە جەنابی شارەوانی ناتوتە ئێرە دام و دەستگاکان سەرەوە نابینن چونەتە خوارەوە دەستیان خۆش بێ خۆ ناڵێن کەم تەرخەمن بای خۆیان کەم تەرخەمن خوارەوە چوونە ئەو ئەوەی کە لێرەوە چۆتە بەردەمی ماڵی کاک هیوا و باوەیەکان و ئەمانە سەرکیەکەی لێرەوە هێتە خوارەوە لێرەوە تە خوارەوە ئێمە داواکانی یەکەم شت ئەوێمان بۆ چاکن سەرەوە چاکن لە مۆفەرەوە کە ئاوەکە یێتە خوار خەریکی ئەوێ بن ئەوێ چارەسەر کەن ئەگەر ئەوێ چارەسەر نەکەن یەک باران و یەک لافاوێکی کە بێ بۆ خۆی یێتەوە. تاوان لە هەموو شار و شارۆچکەکانەوە هاوخەمیەکی ئێجگار زۆر دروست بووە بۆ کارەساتەکەی قەزای چەمچەماڵ و نەحیەی شۆڕش و تەکیە و دەوروبەری لە هەموو شار و شارۆچکەیەکەوە خەڵک هاوکاری کۆمەکانی دەگەێنێ بە لێقەوماوانی لافاوەکە تاوان یەکێک لەو هاوکاریانەی کە بە شێوەیەکی زۆر ڕێکخراو گەیاندراوە تا چەمچەماڵ بە تایبەتی نەحیەی شۆڕش با بڵین ئەو هاوکاریەیە کە بەشێک لە گەنجان و لاوانی سەیسایەق سەرپەرشتیان کردووە ئێستا گەیشتووە نزیکەی 25 26 ئۆتۆمبیلی پڕ لە کەلوپەلی ناوماڵ و پێداویستی بۆ ماڵەکان ئێستا گەیەندراوەتە نەحیەی شۆڕش و لە گەڕەکی قادرکەرمیەکان لێرە دابەشەکرێ تامان کەمپینەکە کۆمەڵێک کەس سەرپەرشتیەکە کە ئێستا لێرە بەسەر لێقەوماوانە دابەشەکرێت من ئەگەر بەشێکیان دەرفەتیان هەبێ تایبەتی سەرپەرشتیارانی کەمپینەکە دەچمە لایەن قسەیان لەگەڵ دەکەم زانین هاوکاریەکان چی و چین و دەدرێ بەشی ئایا بە چۆن چۆنیە بە ناونووسینە یاخود نا کاگەی وەگەر بیتە ئێرە سوپاس دەکەم بۆی زانیاریمان پێ بدەیت لەسەر کەمپینەکە یەکێک لەسەر پرسیارانی کەمپینەکە ئێستا لێرە سڵاو لێ بێ بژام زانیاریم لەسەر کەمپینەکە بیت تێ ئەو هاوکاریانە چین چەند ئۆتۆمبیل پڕ لە هاوکاری گەیشتۆتە پێشەکی بەخێر بێن سپاس بۆ کەناڵی ئاسمانی پەیام کە گرنگی یاوە بەم کەمپینەمان ئێمە کەمپینەکەمان لە شاری سەیسایەقەوەیە بۆ شاری چەمچەماڵی خۆشەویست ئەوە ئێسا ئەیبینن زیان لێکەوتوان و لێقەوماوانی شاری چەمچەماڵن و بە دیاریکراوی لە گەڕەکی شۆڕشین لە ناحیەی شۆڕشین سپاس بۆ خوای گەورە کەمپینەکەمان زۆر بە سەرکەوتووی و بەرفراوانی دەستی پێکردووە زیاتر لە چل بار هەڵگر هاتوونێتە ناو سنووری قەزای چەمچەماڵەوە وەکە بین ئێستا بەردەوام هەموو جۆرە هاوکاریەکمان لایە لە مەمەیەکی شیری منالێکەوە تا پێداویستی کەسێکی تەمەن بۆ ه بۆ ساڵ هەر شتێک هەبێ لێرە ئێلا ئێمە دەسەکەوێت ئەتوانین دابەشی کەین و سپاس بەخوا وەک وتم زیاتر لە 40 بار هەڵگر زیاتر لە 30 میلیۆن دینارمان لەگەڵ خۆمانە هێناوە لەگەڵ نزیکەی 3000 دلارە الحمدلله هاوکارەکانمان هەتا بڵێ زۆرن بەشی هەموو بەشێکی زۆری شۆڕشی توانین پێ تەکمیلە بکەین و سپاسی خەڵکی شەکەین کە خەڵکی چەمچەماڵ بەدەمەوە هاتن ئاسایش و پۆلیسی مدیر ناحیەی شۆڕشیش ئەوان شاوکارمان بوون سپاسیان دەکەین دەست چاو. مناڵەکان چۆنن چاکن شکر کاک سەروەر ئەگەر جەنابت بێتە ئێرە بزانم وەکو ئەندامی کەمپینەکە پێم بڵێ بۆ هێناوتانەتە نەحیەی شۆڕش بەنمونە ئێرە تا چەند زەرور بە تا چەند ماڵەکان ئاویان تێ بەناوی خوا دیارە بۆ تیمێک لە چالاکوانانی سیسایق بە یەکەوە بڕیارمەدا کە کەمپینێک بۆ هاوکاریکردنی لێقەوماوانی سنووری چەمچەماڵ بەگشتی ڕابگەێنین و بەپێی گونجاندنی ئیشەکە بەپێی و ماڵانی کە ڕێژێکی زۆرن و هاوکاریان نەکراوە بۆیە ئێرەمان هەڵبژارد ئێمە تەنسیقمان هەیە لەگەڵ ناحی شۆڕشاوە خۆمان سەرپەرشتی پرۆسەکەکەین دیارن ڕێژێکی زۆر لە ئۆتۆمبیل پێویستیمان هێناوە ڕێژێکی زۆر لەخوا بەزیابێ پارەمان هێناوە پارەکان بە میکانیزمێکی تر تەوزیعەکەین و لێرەش وەگەی بینن لە ڕێگەی چاودێری مختاری گەڕەکانەوە لە ڕێگە ئەو لیستانەی کە خۆمان دروستمان کردووە هاوکارەکان دەدەین بۆ کەسانی کە پێویستیانە دیارە ئەوەی کە پێشتر هاوکاری کراوە ئێستا هاوکارەکانی لای ئێمە دووبارە نابێتەوە چکە ئێمە پاکتاوی ناوەکانمان کردو لەنگ ڕەنگە لە گەڕێکێکە 20 ماڵ زەرمەند هەبوو بێ ئێمە دەماڵی ئەگەر سوودی وەرگرت بێ دەی سوودی وەرنەگرت بێ ئەو دەماڵەمان بان کردووە کە سوودی وەرنەگرتووە بۆ ئەوەی هەمان بتوانن لەم پرۆژە خەیریانە سوودمەند بن سپاسی خەڵکی سەی سادقەکەین کە متمانەی خۆیان بە ئێمە داوە نەک هەر لەم کەمپینە و لەم پرۆژە ئەمە دەیان کەمپین و دەیان پرۆژەیە ئەوان متمانەی خۆیان بە ئێمە دووبارە ئەکەنەوە و ئێمەش وەعد و بەڵێنی ئەویان پێدەین کە هەرگیز متمانەی خەڵکی شارەکەی خۆمان نادۆڕێنین بە باشترین شێوە بەو جۆرەی کە خەڵک لێی ڕازیە و جۆرەی خوای پەروەردگار لێی ڕازیە ئەم پرۆژە جوانانە جێبەجێ ئەکەین. سپاس دەکەم. زۆر سپاس. تەبعەن خەڵکێکی زۆر هاتووە ئێستا بۆی کە هاوکارییەکە وەربگرێ ئەمانە هەمووی خەڵکی ناحیەی شۆڕشن و لێرەن هەموو ئەو هاوکاریانە وەرەگرن دوای ئەوەی کە ناویان دەنووسرێ لەلایەن ئەندامانی کەمپینەکەوە دواتر هاوکاریەکانی پێ دەدرێت کە عەتا سڵاو لێبێ زۆر سپاس دەکەم یەک چۆن ئەزانی یەکێک سوودمەند بۆ پێشتر ئێستا جاری تر دووبارە مەسەلەن کەلوپەلی پێ نەدرێتەوە ئێمە خەڵکی ئێرە نین نازانی نایان ناسین بەڵام لێرە ئێرەتان لەگەڵە خەڵکی ئێرەمان لەگەڵە تیممان لەگەڵە جەماعەتی قایم قامێت و جەماعەتی مدیر ناحێ لێرن وەجبەی پۆلیس و وەجبەی ئاسایش لێرەن و موختاری گەڕەکەکان لێرەن، ئەوانە هەموو ماڵەکانیان دەستنیشان کردووە، هەموویان دیاری کردووە، ناو و لیست لەلای ئەوان هەیە، ئەوان دێن یەک وەرەقە ئەکەن بۆ ئەو کەسەی کە. ئەحتاجە و پێویستی پێیەتی ئەو بەو وەرەقە دێتە لای ئێمە ئێمەش هەر شتێکی پێویست بێ بە گوێرەی پێویستی خۆی ماڵەکە شتی پێ ئەدەین تر لە فەرش لە بەتانی لە دۆشەک لەو شتانەی کە هێناومانە لە خۆراک بەو جۆرە ئێمە ئەزانین بە پێی ئەو وەرەقە پێ دەین و پرۆسەکە الحمدلله زۆر باشی ئەچێ بەڕێوە شتەکان مەوادەکان بە گوێرەی پێویست دەدرێت بۆ کەسانێک کە زەرورن. خۆش زۆر زۆر سپاس. تەبعەن ئێستا وەکو ئاماژەم پێکرد ئەو خەڵکانەی کە پێویستیان بۆ کەلوپەلانە هەیە و ئاو چۆتە نێو ماڵەکانیان و ماڵەکانیان شێواوە هاتوون بۆ ئێرە و سوودمەند دەبن لەو کەمپینە و ئەو کەلوپەلانەیان پێدەدرێ وەکو ئاماژەم پێکرد کەمپینەکە خەڵکی باڵێن دڵسۆزی سەی سایەق و دەوروبەری کەلوپەلەکانیان کۆ کردوتەوە وەکو سەرپەرشتیارانی کەمپینەکە ئاماژەیان پێکرد نزیکەی چل بارهەڵگری گەورە پڕ لە خواردن و پێداویستی هێنراوە بۆ چەمچەماڵ جگە لەوەش نزیکەی ئەوەی کە باس کرا 20 بۆ 21 ملیۆن دینار بە هەمان شێوە ئامادە کراوە بۆ ئەو ماڵانەی کە لێقەوماون بە لیژنەیەک کە هەم لە سەیسایەق و هەمیش لێرە خەڵکی ئێرە پێکهێنراوە بۆی بزانن چ ماڵێک زۆر زیانی بەرکەوتووە بە شێوەیەکی یەکسان سەرجەم ئەو کەلوپەلانە و ئەو پارانەیان بەسەرا دابەشەکرێت.